زیاتر لە مانگێکە شەڕ لە نێوان ئیسرائیل و حەماس دروست بووە. 15 بۆ 20 هەزار کەس لە هەردوو لە کوژراون لە سەرباز و مەدەنیەکان و ژن و منداڵ. هەروەها دوو سەرکردەی حەماسیش کوژراون. بەڵام ئەمڕۆ هەواڵێکی جیاواز بڵاو کرایەوە کە لە بوردمانێکی سوپای ئیسرائیلدا بۆ سەرکردی غەزە کچەزایەکی ئیسماعیل هەنیە سەرکردەی باڵای چەکدارانی حەماس کوژرا. دەستگایەکی سەرەکی هەواڵگری دەوڵەتی ئیسرائیل مۆساد لە ڕاگەیەنەرەکە لە پێگەی فەرمی خۆی لە پلاتفۆرمی ئەکس بڵاوی کردووەتەوە با هۆی ڕێگریکردن لە ئەندامانی خێزانەکەی لە دوورکەوتنەوە لە شوێنی پێکدادانەکان و سەلامەتی خۆی و باکوژدانی هاوڵاتیانی مەدەنی کچەزای ئیسماعیل هەنیە کوژراو. ئاماژە بەوە کراوە سەرتاپایی تاوانەکانی ئەم جەنگە و گیانلەدەستدانی و هاوڵاتیانی مەدەنی لە ئاسۆی چەکدارانی حەماسە و باجێکی قورسیش دەدەن. وەک جرج ڕیشەکێشیانەکەین بۆەوەی چی دیکە نەبنا کێشە و ئازار بۆ فەڵەستینیەکان. ئەمە لە کاتێکایە پێشتر برازایەکی سەرۆکی ئیسرائیل ناتانیاهو کە سەرباز بوو لە ڕیزەکانی سوپای فەڵەستین بە دەستی چەکدارانی حەماس کوژرا.